لە گەڕی پێنجەمی خولی نایابی تۆپیپێی کوردستان یانەی سۆران بە ئامادەبوونی ژمارەیەکی زۆر لە هاندەرانی میوانداری یانەی وەرزشی هەولێری کرد. سەرەتا یاریەکە بە گەرموگوڕی دەستی پێکرد و هەردوو یانە چەندین هێڕشیان بۆ سەرگۆڵی یەکتر برد تا لە گۆڵەشی سەرنجڕاکێشدا یاریزان سوهەیب عومەر توانی لە خولەکی چل گۆڵی یەکەم بۆ یانەی سۆران تۆمار بکات و گێمی یەکەم بەو ئەنجامە بە کۆتا هات. گێمی دووەمی یاریەکە دەستی پێکردەوە یانەی هەولێر هەوڵی گۆڕینی ئەنجامی دەدا بەڵام یاریەکە بە گۆڵێک لە بەرژەوەندی سۆران بەرامبەر هەولێر کۆتایی هات. ئەمڕۆ لە جەولەی پێنجەمی خولی نایابی کوردستان بەڵام لە سێ یاری ڕابردوو نەماتوانی سەرکەوتن بەدەستبێنین. ئەمڕۆ یاریەکی قوڕس بوو لەگەڵ یانەیەکی گەورە بوو لە ڕاستی یاریەکە ئاسان نەبوو یانەی هەولێریش ئاستێکی باشیان پێشکەش کرد بەڵام ئێمە توانیمان باڵا دەست خۆمان بسەلمێنین لە شەوتی یەکەم توانیمان گۆڵێک تۆمار بکەین و پارێزگاری لەو گۆڵە بکەین و ئەم یاریە یەک بە هیچ کۆتایی پێبینین. ئەوش جێگای دڵخۆشی لە بەردەم هاندەرانی خۆ لەناو یاریگای خۆ توانیمان سێ خاڵی گرنگ بەدەستبێنین. ئێمە لەم یاریەکان یان یاریەکەم لە دەرچی ئێمە هەموو یاریەکان باش یاری دەکەین بەڕاستی بەڵام ئیدی هەڵی تاکە کەسی وەکو یاریەکەی دیش باسم کرد بە هەمان شێوە دووبارە دەبێت ئەوڕە خۆشتان بیتە ئەمە یاریێکی زۆر باشمان ئەنجامدا لە هەموو ڕۆیەک ینی هیچ شتێک نەمانەیەکەین تەنیا ئەوە نەبی گۆڵمان پێ نەکرا ئیدی بەهەرحاڵ ئێمە چاوەڕێ دەکەین هەتا قۆناغی دووە مزانین دەبێت چارەسەرێک لەو تیپە بکەین بەڕاستی ئێمە شایانی ئەو ئەنجامان نینە بەڵام ئیدی ئەو یاری تۆپی پێ ئەمە دەبێت بە خۆمان دابچینەوە. بەم ئەنجامەش یانەی سۆران بووە خاوەنی سێ خاڵ و یانەی هەولێریش خاوەنی یەک خاڵە. لە یاریدا هاتووش سۆران یاری لەگەڵ یانەی سیروانی نوێ دەکات و یانەی هەولێریش لە چاوەڕوانی دەبێت. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام قەزای سۆران.